لە کوردەواری خۆمان بە تایبەتیش لە هاوینان بۆ نیوەڕۆ ئەمەمان هەیە. چییە؟ دەیناسنەوە؟ دۆڵمەیە یا پراخ یا پراخە حیاتەکە. جا على اساس من باشی لێ دەزانم. ماستاویشمان هەیە، ئەمەش هەیە، تێر و پڕی لێ دەخۆین و دوای ئەوەش دەخەوین. ئەمە تا چەند تەندروستە بۆ گفتوگۆکردن لەسەری میوانێکمان هەیە با بە خێراتنی کەین. دکتۆر زانیار ئاغال، پسپۆڕی نەخۆشەکانی هەنا و دە و دکتۆر گیان بەخێر بێیت. زۆر بەخێر بێیت. مامۆستای زانکۆی سلێمانی و بۆردی کوردستانی بۆ پسپۆڕی پزیشکەکان. دکتۆر گیان زۆر بەخێر بێیت. زۆر سپاس بۆ ئامادەبوونت. تامی کەین و دەست بە گفتوگۆکە بکەین. زۆر باش. فەرمان. دەست خۆش. نعم. بتامه. طبعا دوایا و لکردواری خومن ماستاوی سارت. بوی خواه کمان قول تر به. فرمو دکتور گیان زور بخیر بیت. سپاس. سپاس بو آمده بوند. ام خواه که لکردواری ده هیا تا چند بفرمو افن. سپاس. تا چند تەندروستە کە دوای نیوەڕۆ دوای خواردنێکی قورس خەڵکی ئێمە دەخەون. تەمەند دکتوار ئەز مۆزوعی خەو یەکێکە لە بابەتە سەرنجڕاکێشەکان لە تەندروستی مرۆڤ خەو بە شێوەیەکی گشتی مشتومڕێکی زۆری بە دوای خوای هێناوە. لێکۆڵینەوەی هەم با بڵێین پزیشکی لەسەرەکرێ، هەم لەلایەنی ڕوحانی و ئانۆ قسە زۆر لەسەرەکرێ کە چەند گرنگی هەیە بۆ مرۆڤ و چەند بەشێکە لە مێژوی ئێمە. بەڵام ئەوی جەنە بەباسەکر خەوی دوای نیوەڕۆان بە تایبەتی ئێستا مشتومڕێکی لەسەرە کە ئایا تەندروستە دوای ناخواردن بنوین ئەو خەوی کە ئیکەین لە میلەتی ئێمە هەیە تا چەند ڕاستە. تەمەند ئەم خەوی کە دوای نیوەڕۆان هەیە ناویکی نێودەوڵەتی هەیە، پیاڵەن سیێستا لە ئیسپانیەوە وەرگیراوە. ئیسپانیەکان یەکەم میلەت بوون بە کەلتور لە دوای نانی نیوەڕۆ نووستوون. تەمەند ئەمە گەڕێتەوە بۆ ئەوەی دیارە منتەقە گەرمەکان زیاتر وایە، بۆیە بە هەمان شێوە لە ئەمریکا، لە هیندستان، لە چین نوستنی دوای نیوەڕۆان زۆر زۆر باوە، تەنانەت لە یعنی لە چاو میلەتی ئەمە زۆر باوتریشە لەوێ. ئەم خەوە مێژوویکی درودرێژی هەیە، تەنانەت لە هونەرا بڵاو کراوەتەوە، نەخشەی لەسەر کراوە، شتی لەسەر کراوە، بۆچی خەڵک دوای نیوەڕۆان ئەنوێت؟ ئەوەی کە دەرکەوتووە لایانی زانستیەکەی، هەر کاتێک کە تۆ کاتی نیوەڕۆت بۆ بێ بەتابەتی خواردنێکی قورس بخۆی وەکو میلەتانی ئەم منتیقەیە، وادلێ ئەکا خۆی ئۆتۆماتیکی خەو بتگرێ، ئەوی کە پێوترێ یعنی لەنج سۆمنەلەنس. دوای ناخواردن واولیەکە خەو ئەوگرێ، ئەو خەوگرتنە زۆر کەس مقاومی پێکرێ، ئەتوانێت بەردەوامی لەیشکردن. بەشێکی زۆری خەڵک ئەوێ بنوێ ناچاری. اینجا ئەمە چۆن هاتووە چۆن نەهاتووە وردەکارەکەی تا ئەسا نەدۆزراوەتەوە، بەڵام ئەوی کە حەقیقەتە واقعە ئەم شتە هەیە. پێش بەرنامە شتێکت بۆ باسکردم، وتت لە چەند جۆرێکی خەوی دوای نیوەڕۆ هەیە. بەڵێوە. جۆرەکانی چین؟ بۆ نمونە لە منتەقەی ئیسپانیا بە یاسا هەیەنە، زۆربەی زۆری ئەو دایرانەی ئەو بەڕێبەرەتیانی دەوامەکەن ئیلا برێکێک گەیەن بە کارمەندەکە کە تا ئەو خەوە بکات. تەمەند ئەمە زۆر کەم بۆتەوە ئێستا، بەڵام ئەوە وەکو کەلتور لە ناویانە هەیە. باشە. ئەوان عادەتەن 20 دەقەیە گەنون لەناو ئەوانە. میسر زۆر ئەم شتە لە ناویانە هەیە، دەوامکردن هەتاوکو کاژێر 12 بۆ 1 6 سەعات دەوامەکەن. دوای ئەوە ئەڕۆنەوە نانەخۆن، ئەنون هەتا 40 دەقەیەک، اینجا هەڵەستنەوە بۆ چاخواردن، نەک چاپخوا و اینجا بنوێ بۆکو ئێمە. ئەوەی لێکۆڵینەکان دەرێن خستووە ئەوەی مصر لە هەمووی تەندروسترە، بۆیە زۆر زۆر فرێشی ژەبنەوە، زۆر تازە ژەبنەوە و دوایەوەش ئەتوانێت بچێتەوە سەر ئیشوکار. لای ئێمە کە تەقریبەن وەکو هەمان خەوی تورکیا و ئێران و ئەوانەیە، نانی قورسمان لە نیوەڕۆیە چا ئەخۆینەوە بەسەریە، جاریوا دوودانە ئەوانە ئەخۆینەوە کە خۆی بۆ ئەوە کراوە چا تۆ ئەکتیف کاتەوە. مێشکە وابڵین والێ بکە بزوێنەر بێتەوە خەو لێ نەکەیە، بەڵام ناتوانین مقاومی بکەین، ناچار هەر ئەچینەوە بەرەو نووستن. لە ئێمە بەداخەوەتیاتی لە یعنی بە شێوەیەکی خراپە نوێ
وەکو شەو چۆن 16 سەعات نوێ جاری وایە نیوەڕوانیش باماشەوێ. ئەمە لە جۆرە جیاوازەکان ئەوەی ئێمە کەواتە لە هەمووی خراپترە؟ ئەتوانی وا بڵێ دکتۆر ئاراس لە هەمووی خراپترەوە ئێمە. باشە. چی بکەین ئەی چی بکەین؟ ڕێگە چارە چییە؟ بۆ ئەوەی تێبگەیت ئەمە چۆن چارە سەرکرێ؟ باشە. میکانیزمێکیان هێناوە لە هەمووی وازەحترە. ئەڵە مرۆڤ کە بانیان هەڵە سەلەخە و تەمان هەستانی خەوی تەندروست لانەوەی کە با بڵین سەعات حەوت و هەشتوانەیە شتێکی پێڵێن هۆمیۆستەیسس بەرگری لە شی خۆمانە پاڵمان پێوەنێتەوە بۆ ناو جێگەکە بنوویتەوە. ئەوە هەمومان ئەگەر ڕۆژێک تۆزە خەومان تەواونە بێ ئەوە هەمان هەیە. ئەم هۆمیۆستەیسە بەردەوام لەسەرمان ئیشەکە سەعاتی یەکەم دووەم سێم وامان لێ کارەمان باتەوە بۆ خەو لە کاتێکە ئێمە لەو کاتاستانی و گەرمی ئیشکردنمانە. باش لە نیوەڕۆیە نان ئەخۆیت ئەو هۆمیۆستە هەر ئیشەکاتەوە هەر پاڵە پێوەنێتەوە ئەڵەوەرۆ کاتی نووسە. دوای ئەوە شتێکی تر لە جسمی مرۆڤ دروستکراوە پێڵان سرکەی دێن ڕدم. ئەمە نظامی شەو ڕۆژگۆڕینە. ئەم نظامە تقریبان لە عەسرەوە دەست پێیەکە. بۆیە کاتی ئەو خەوە دەرکەوتووە سروشتێکی مرۆڤە کە چۆن ئەڵێ ناڵێ هەردوو لایەنەکە با بڵێن زویر ببن. هەم ئەنوێ خەوێکی بۆ ئەکا وە کۆی کە بانیان داوای ئەکا هەم خەوێکی کەمە و خۆی ئەکتیڤەکاتەوە بۆ دوای نیۆڕۆ. باش تەندروستی دەری خستووە سوودی زۆر زۆرە. سوودی زۆرویست ناکە لەی بترسین بە خەوی دوای نیۆڕوانە. باش ئەوەی کە با بڵێن ڕۆبەستە ینی دەقاودەق دەرکەوتووان کە سوودیەیە سوودی بۆ سیستەمی دڵ و مێشکمان هەیە. باش بۆ دوورکەوتنەوە لە جەڵدەی دەماخ و جەڵدەی دڵوانە کە بە لە سەدا 37 کەمی ئەکاتەوە ڕێژێکی زۆر زۆرە. من 2007 لە کۆڵینەوەیە کرا و دوای ئەوە دەرکەوتوە بۆ سایکۆلۆجی مرۆڤ زۆر زۆر مهمە. ئەوە مو فشارە دەرونی و کۆمەڵایەتی و ئەخبار و ئیشکردنەوەم شتەکە لە سەرتەبانیان نیوەڕۆن چۆنەڵێ وەکو فۆرماتێک وایە ئەنویتەوە خۆت حازرەکەیتەوە ئەڵێ ئیستیفادی زۆر زۆرە. باشە بە پێچەوانی ئەوی کە باو بۆ ئاموو دەگە نیوەڕۆ بنی شەو خەو لێ ناکەوێ وانییە بلعکەس خەوی شەو تەندروسترە بێ. بەڵام بەمەرجێک تۆ بە تەندروستانە بیکەیت. چۆنە تەندروستانەکەی؟ تەندروستەکە ئەوەیە خواردنەکە ڕاستە ناچارە لەوە چێ خواردنی نیوەڕوانمان بەدەر لە کاتی ڕامەزان قورس بێ. بەڵام بە ئەو قورسێ نەبێ بە ئەوەی بەشی دوو ژەم بخۆیت. ئەمە خاڵی یەکەم هەر خۆی سروشتی خۆراکی ئێمە خۆراکێکی قورسە. بڕۆکە دوو توارەزم ئاخرۆخرەوە یادوە ئەگەر بگەڕێتەوە بۆ 40 ساڵێک پێش تەمەنی منوتوە وا نەبووە ینی خەڵک خواردنی خواردووە گۆشتی خواردەوە برنجی خواردووە. بەڵام ڕێژەکەی زۆر کەمتر بووە لە چاو شۆربا و با بڵێین سەوزە و ئەوانەیە. بۆیە ئەگەر تۆ خواردنێکی تێکەڵی بچووک بخۆیت و تێریش بخۆی کێشەت نەبێ لەگەڵی بتانی دوای ئەوە خەوێکی ئەوی کە عەرەپیاڵە قەیلولە خەوێکی کەمی بۆ بکەی زۆر زۆر ئاساییە 20 دقا تا ئەوکو 40 دقا لەوە زیاترنا و دوای ئەوە هەستی تۆ چاپ خۆی باشترە بەو شەوەیە گونجاوترە. باشە بەو خۆراکە کوردەوارێنەی کە ئێستا هەن ئێ بۆ نمونە یاپراخە حیاتەکە یاپراخەکە بخۆین و خەوەکەش بکەین بەڵێ چۆن؟ بەڵام لە چوارچێوەی ڕێنمایە تەندروستیەکان نابێت. بەڵێت ئەگەر تۆ تەماشای یافراخ بکەیت یەکێک لەو خواردنانەی کە تەمان قورسە زۆر جار سەیری ئەکرێ وایە کە تەنها برنجە و با بڵێین سەوزە و ئەوانەیە بە زوانی خواردنێکی قورسە ڕۆنی چاکی تایە جاروایە بە گۆژ لێنرێ نانی پێوە ئەخورێ لەبەرەوە ئەکرێ تۆ بیشی خۆیت بەڵام بە ڕێژێکی کەم بێ بە ڕێژێکی زۆر نەبێ چوار پێنج پارچەیەک دابنی لە قاپێکا و خواردنەکە بخۆیت و دوای ئەوە ئەشتوانیت وەکو پێموتی نیو سەعاتێ بۆ 40 دقەیە بنویت و هەستیتەوە. چەند؟ نیو سەعات تاکو 40 دقەیە. باش لەوە زیاتر نە. لەوە زیاتر نەبێ وانە بێ بێ بە خەوێک ئیتر تۆ بۆ ئێوارە خەبەر بکرێتەوە وانە بێت. باشە بۆ خراپە زیاتر لەوە بخەوین لەبری لاشەی مرۆڤ وا دروستکراوە ئەو تۆزە خەوەی پێویستە کە تۆ زیاتری بیتێ شتێکوانێ پێڵن فیزیکل ئەکتیڤیتی لێڤڵ ڕێژەی جووڵە و سوتانی ئەو خواردنێکی خۆین تۆ نابێ وای لێ بکەی ئەوە دامرکێنیتەوە. ئەگەر ئەو ئەکتیڤیتی لێڤڵە و کەم بێتەوە هەموویە بێ بە ورگ و بە نەخۆشی لە ئینسانەکەیە. باشە بۆیە خەوێکی کەم وەکوتم بۆ تەندروستی دڵت و مێشکت و کەمکردنەوەی سترێس باشترە خەوێکی کەم بکە و دوای ئەوە هەستەرەوە ئەکتیڤەرەوە. نێوانی خواردن و خەوەکە چەند بێت؟ تا ئێستا هیچ شتێک نییە وەکو لێکۆڵینەوە. بەڵام ئەوی دەرکەوتووە منتیقەی خوارەوەی دەرێناوە ڕاستکە ئێمە ژەگرێتەوە دەست بەجێ دوای ناخواردنەکە ئەنون ئەومانێت لە مصر و لە وا باش نیە تۆزە کاتی بدەین باشترە خۆی سپەیسێکی بێ ماوەیەکی بێ یەکسەر بە دوای خواردنەکان نەنوین. باشە لە ئیتاڵیا ئەوانە ناوانە وەکو کەلتور هەیەنە دائنیشێ و دوسێ قسە ئەکا و شتەڵێ ئەمانە و ئینجا دەسەکە بەخەوەخۆشە بەخەوە خۆشەکە. بەڵام ئاگەتەن زۆر لەو خاڵە بێت کە خواردنەکەت نابێت قورس بێت
دکتور زانر باسی کرد او خواردنە شکری خۆیت نابێت زۆر بێت نێوانێکی هەبێت لەگەڵ خەوتنەکە خەوتنەکەش نابێت زۆر بێت دەبێت کۆنترۆڵی کەی بۆی کاریگەری خراپشی بەسەر خەوی شەوت نەبێت دەبێت خەوی شەوت ڕێک بێت من خۆم ئەگەر لە ڕۆژ بخەوم شەو خەوم خراپ دەبێت من ڕۆژانە ناخەوم بەڕای من دەبێت ڕۆژانە خەریکی کاربین نەک خەوتن بەڵام ئەوەی کە ئێستا باسمان کرد ئەو حاڵەتەیە کە هەیە ئەمەش ڕێنمایە زانستیەکان بوون سوپاس بۆ دکتۆر زانیار دکتۆر زانیار من زۆر زۆر سوود لە پۆستەکانی وەردەگرم کۆمەڵیشتی مێژووی زۆر جوان دەنووسێت جگەلەوەی کە هاوکارێکی زۆر باشمانە لە سەرەتای دەستپێکی بەرنامەکانی ڕووداوەوە بۆ بڵاوکردنەوە شاری تەندروستی زۆر زۆر سپاس دەکەم زۆر سپاس